بەلای خوا سڵاتان لەبێ هاوڕێیان بۆ هیوایە ئینشاءاڵڵاکەوە باش و تەندروست بن. لەمە بەتە ڤیدیۆیەدا باسەواکەین کەوا چۆن بتوانین ئەسێی کوردێکمان هەبێت، چۆن بتوانین بیناسەرین بەچی بە پرۆماکس. بۆ دواتر ئەمە سێیە ئیشی لەسەر بکەین ناو پرۆماکسەوە بۆ کردلارە سیمولەشنەکانمان. پێشتر لە هەیسە بەسمان کرده بوو لەمان شێواز لە پرۆماکس چیا باسی یەکەی نەوانێ، تەنها شێوازی بەڕێکردنی کردارەکان جیاوازی هەیە. ئەگنا فکر و ئایدیاکە هەمان فکر و ئایدیا هیچ جیاوازێکی نییە. ئەویش دانانی تاوا یو دەتانەیەکەوا تۆ لە ڕێگەی ئەسێەوە دەست کەوتووە لەناو چی لەناو هایسز یا خۆت پرۆماکسە. ئیشی ئەمڕۆ ئێمە لەسەر چی هەیە لەسەر پرۆماکسە، شێوازی بەکارهێنانی هەر پرۆگرامێک خودی باشی و لێزانینی تۆ دەرەخا لەسەر ئەو پرۆگرامە. بۆیە تۆ بڵێی بۆ منە لە پرۆگرامێک دەزانم پرۆگرامێکی کاتی بێتە بەردەست، پێویستت بە کاتە هەتاوەکو چی لەسەر شێواز و شکلی پرۆگرامەکەی تێر فێر دەبی. بۆیە حەزم کرد بە شێ بە هەمان شێواز لەسەر پرۆماکسیش ئەم کردارە دووبارە کەی نەوانێ. ئەویش دانانی ئەسەیەکی تایبەتیە کە لە کۆمەڵی تێسی بۆ کراوە لەسەر بنشینی ترو بۆیل پۆینت و هەر بێتەوەوێتوانێت کۆمەڵێک داتای لایت کۆمپۆنێنتەکان زانین چیەکەین داخلەکەین لەناو پرۆماکسە و ئیشی لەسەرەکەین. تاوایم ڤیدیۆی لەسەرەوە قسەکەین کەوا چۆن بتوانین ئەو داتانیکەوا دەستمان گوتو لەڕێی ئەسێوانێ چی بکەین لەسەر ناو پرۆماکس داخلی بکەین. پێشتر کەمێک زوومەکەمان تێت بکەین بۆ نەسات تاوکو لە پەڕەکەمان گەورە بێت. ئیشمان سەرەتا بمەنیە بەس هەر بۆ بەشاوڕوونی ئەچی لەسەر بەشی پرۆماکس لێرە من بەرنامەی پرۆماکس کردوومەتەوانە. ئەچی لەسەر بەشی پرۆماکس لەسەر چی تۆڵبارەکەی سەرەوانێ سەر بەشی پرۆماکس لێرە چی نستە بەشی چی ئۆیلس. لە بەشی ئۆیلس تەواوی ئەو کارە ئەسیانی کەوە هەیە لەسەر کوردەکان لێرەوانە داخلی یەکەین ئەچینە داوانێ لە بەشی ئۆیلس. لێرە چی هەمانە لە بەشی ئۆیلس کێف ئۆیلسمان هەیە، واتە ئێمە ئەسەیەکمان هەیە چۆن بتوانین داخلی کەین لە ڕێگەی پرۆماکسەوانێ لێرەوانێ هەنگاو بە هەنگاو چی ناو کێف ئۆیلسەوانێ دواتر لێوانێ هەنگاوەکانی تر داخڵەکەین. ئەگە بیرمان بێت لە هایسیسا پێمانوەتی ئۆیل مانەجەر بەس لێرە پێوترێ چی کێف ئۆیلس، واتە تەنها ناوەکان جیاوازی هەیە بەڵام وەکوتم فکر و ئایدیاکە هەماشتە. دواتر لەچین بەشی کێوانە بەشی نو. لە بەشی نو دەچین سەر ئەمە شێوازی سەرەکی چییە ئەو کێف ئۆیڵەیە کەوە هاوتایە بەرامبەر بەچی بە ئۆیل مانەجەر لە هایسیسا. ئەگە دیخە بە لە بەشی سەر نوساوە هایس ئەسەی لە بەشی ئەسەی لە بەشی لاچە پەوانەیە لە بەشی جەنرالەکە ئەوە نەیمی ئۆیلەکەی کە خودەتە. بۆ نمونە تۆ ئۆیلێکی تایبەتیت هەیە لە یەکێ لە ناوچەکانی بۆ نمونە خودی خۆمانە جە هەر شوێنێک بێت باشە. بۆ نمونە ئۆیڵی تەقتەقت هەیە، ئۆیڵی کەرکووکت هەیە، ئۆیڵی بۆ نمونە شێخان یاخۆت گازپرۆم، هەر شوێنێک لەو بابەتانەیەکەوە هەتە کەوە لەبەردەستایە یاخود ڕەنگە ئۆیلێکی دەرەوەی کوردستانە لەبەردەستا بێت ئۆیس کەوابوون نەبەر بڵاوە بڵاو کرابێتەوانە توش لات هەبێت بۆ یەتوانین ناوەکەی بۆڕی بەچی بۆ ئۆیڵی کە خۆت هەتە. بەڵام لێرە بە هەر کێف ئۆیڵ بێت چکە ئێمە هەر داتایەکی ئاسایی هێناومەنە. دواتر ئەسەی فراکشن بەیسەکە لەسەر چی بێت؟ لەسەر ستاندەر لیکوید ڤۆلیوم فراکشن بێت یاخود چەند اختیارێکیمان هەیە هەڵبژاردنی لەسەر مۆڵ فراکشن بێت یاخود ماس فراکشن بێت. لێرە ئەسەی ئەمە لەسەر چیمان هەیە؟ لەسەر لیکوید ڤۆلیوم پێرسەند. باشە، دواتر بەڵک پرۆپێرتەکە ئەمە ڕازدەخۆ لە ئەنجامی داخڵکردنی دادەکان ئەمانمان پێی ئەڵێت بەڵک سپسپی گرافیتی لەگەڵ ئای پی ئای گرافیتی. باشە، لە بەشی لای ڕاستەوانەیە گەدی قەت بن لێرە ئەسی تایپ شێوازی تێستەکە کە کراوە بۆ کوردی گاتۆ هەتە ئەو وێڵەی کە هەتە بریتی لە چی ئێمە چی چیمان هەیە ترو بۆیلینگ پۆینتمان هەیە ASTM D86 ASTM D1160 و باقی تێستەکانی تر. ئەمانە هەرێکەوە شێوازێکی تێستی تایبەتیە کە ئەکرێت بۆ کوردەکە. بەڵام ئێستا کوردەکەمان لەسەر چی بنچینەی درێەوە؟ لەسەر ترو بۆیلینگ پۆینت. ئۆکێ، لە بەشی ترو بۆیلینگ پۆینت عادەتەن ئەم تێستە لەسەر چەند کراوە؟ لە 14.7 ئێمە بە نۆرماڵی لەین 14.7 PSIA. ئۆکێ، دواتر ئێمە داتاکانمان داخڵەکەین ئەچینە بەشی چی؟ بەشی ئیدیت لە بەشی خوارەوانێ. چینە بەشی ئیدیت تاوایە داتانی کە هەمانە داخڵی دەکەین. بۆ نمونە پێم بۆ منە لە 8 فارەنهایتە هیچمان لە کوردەکە دەست نەکەوتووە، بەڵام لە 255 فارەنهایتە چەندمان دەست کەوتووە؟ لە 100 دەی کوردەکەمان دەست کەوتووە. لە پلەی گەرمی 349 فارەنهایتە چەندمان دەست کەوتووە؟ 20% کوردەکەمان دەست کەوتووە. ئەو وێڵی کە هەمانە 430 فارەنهایتە چەندمان دەست کەوتووە؟ لە 130 مان دەست کەوتووە. لە 527
فارها نهايته تشلي او كرودا او يلا ما كتسي بوكي دس ماكو در رقيت سو دس ماكو لا شصتو سيو بينش فارها نهايته چلا ما دس كوتوا 50% ما دس كوتوا لا حصو بانجاو يك فارها نهايته دس طا شصتي كودا كما دس كوتوا لا نصتو باز ده فهر نهايته صطحفتها ما عندس كوتوا لهزارو نوتو بينش فهر نهايته 80% دس ما كوتوا لهزارو هزارو دوصو حفتها وحفت فهر نهايته لصطا نوتي كورو ده كما عندس كوتوا لهزارو شوارصو ده فهرنهايته لسطا نو هشتمان دسكوتو او طلايو ده تاني بكو داخل ما كير دواتر اتشين بشي شي اوكي لا بشي اوكي دواتر اتشين بو او لايت كومبوننت تاني كوا همانا داخل اكي مهما شيرات اتشين بشي كوي لايت كومبوننت اگر تنهان ده تاني شده بود راسو خوب و خويت يخوي بي ام ده تاني بو شي كاركات بلا ميما چي سبيسفكيشني لايت كومبوننت كاني شي ني هتا اقوى دقيقية او ده تاني كده بدس مانا نتيجة كان من بعد اتشين بشي لايت كومبوننت لبشي لايت تايب اوف داتا light and generated اشي نسبة شي شي light and supplied هيك خمان ده يعني باشا specify كان شي من هي propane legal iso isobutane legal normal butane legal iso pentane لقال نورمال بينتين چنه من هي صفر من هي لچي لبروباين پوين نوزده من هي لچي لآيزو بيوتين پوين نيازده لنورمال بيوتين پوين سيو هفت لآيزو بينتين اوكي تنها پوين سيو هفت لآيزو بينتين پوين شلو شش لنوع بينتين او طلعيو ده تاني بكوا داخل ما كيرت دواتر ابلاي اكين نزور صلا دواتر اشيني باشي كنصل اقد دوبارة بيني وانا يعني كنصل ما كيرت او طلعي او ده تاني كداخل ما كيرت لاتشي لا ترو بولين بوينت اكن لاتشي لك اللايت اند اكان ده دواتر باشي نوع ايرا اقد يخد من بالك راس اخو ايرا بو شكار كردين بيشتر شكار يمين ده دايني بالام راس اخو كاتيك من داتا كان مداخل كير چی بود یاری کردین سپیسفیک گرافیتی بود یاری کردین لگل چی ای پی آی کرده کمان ای پی آی سی سی پوین شش تقریبا تراد یک تو انگلیت لایت برو لایت کمپونیت تراد لسه رو سی بو سی پینج یعنی تو انگلی میدیم بلام تو انگلی میدیم یعنی کرده کمان هی و دواتر تای چی نسر بشی کات پوینت زنی کین ل لسطا بیستو نو نمبر اف کتا کامن چنکه لچنکه لنوتو شش بو چنکه هشت سال بیستو یکه لصدا هشتی لچنگه هشت صوت و بیست و یک بو هزار و دو صوت و بیست و یک لصدا سی کامینه توانه بشه جیروانه لهزار دو صوت و بیست و یک بو هزار و چوار صوت و چلو یک اما لبشه دیسلیشن اسفاده لیکین بو دیسلیشن تاور لاید این دکان خمان دیاری من کنوا اچنه شد بشه پلوت اگه دی قد من لبشه پلوت اکه ترو بولن پوین کرف اوی کوا بو خودی خوی انجامی داوا اما اگه دی خدا دو داتا ترو بولن تری بولی پوینت داتا یک من هیا که آخو من داخل من کرده اوی تریشان نورمالی پرومکس بوی داخل کرده های بوی شکر کرده میده قد پرین داتا کن من هاو شیوز یک تریه واتا هر دوشان لیگ استن اگه بانو داتا کن زود دوبن لیگ تریه وانه او دیاری داتا خطا کن لشون یک دبیت و تاوی سی گوشه کن لشون یک دبیت واتا تاوی داتا کن من بکشه بوا و شکر اکی تاوی داینه تیه دواتر سپیس بگرافیتی او گرافیتی گرافیتی او کرف او کل رگای پروماکسون رگای داتا کان نشانه کدی اخو مارکر دو دوالت مولکولر ویت کرف دور شاو دو تای های تمپریچر ویسکوسیتی های تم لو تمپریچر ویسکوسیتی اما تایو داتا نه بوکو دا اخو مارکر و پم باش بو پم خوش بو کو ولا سر پروماکسیش دو باره کی نوانه با او کمن توانه ویش بشی چی ویسکوسیتی تایپ کی بشی داینامیکی معنی به هر دو جور معنی بشی داینامیکی یعنی کینماتیک اکی تو سر چی او کرده که واتو هد دواتر چون بتوانین ام داتانی که واه هنو مانه داخلی که ایمونو چی با نو سیولیشن که من واتا اما داخل من کرده و بلام چون میکنه نو ستریم که ارمانه اما تاوی داتا که من داخل کرد دواتر کانسل کن
ماش لعبه اینا هنه اچنی باشی کوی اچنی باشی پرو ماکس مهماشو اچنی باشی انویرومنت تباشی انویرومنت حالا بشه انویرومنت کمان سرطه با همو کرداری کویس من با فلو پاکت چکا اچنی باشی اکویشن کن پین رابسن حال بجیرین دو اچنی باشی کمپوننت تباشی کمپوننت کن پیویس نکه دوباره یک بیک کرداری کن من دوباره کنیم من برونه لایت کمپوننت کن دواتر هیوی کمپوننت کن موسیقی اچنی باشی خواروانه اویلز Available oils چی من هست؟ کف اول. اوی که وای اسک ایش من ازش کرد. دوتر یک وزنی رو چیه؟ با این سالت اول. دوتر اپلای کن. دیگه قطعا لباسی سر راست خو. لایت کن باید کنی بوی نیم پروفانو. ایزو بیوتن نورمال بیوتن ایزو پینتن نورمال پینت. اپلای کنی باشی. بنا کرد داره کم. مام شی وازه. دوتر استریم کنی. حتی اگه بزنی نه کرد داره کم. اپلای بوی خودت. استریم کی استریم کنی. اشینه نوانه. اشینه سر باشی چی کمپوزیشن کنم. لبشی کمپوزیشن اشینه بسته چی سویس فای لبشی سر ودی خد بنو سوا انستال ا پریویوسلی کنکتایزیست اویل این دی ستریم اما چی من هبوا گدی خد من ل جاری کما چک من نکردوا نو سوا کرف اویل وان چک کین هتا کو تاید تا کلمه بو بینت اگر اصلا خودی قد من لبشی جیرانه تاید تا کنی بو هنین و بکش دو تا وی من توانه برتیلا چی برتیلا وی کوا دسکی بو کدارانی که خودت وانو نفلو پلی گیر میو پریش ابدیتی بس ریمه که که حتی اما تایو بابت بو گاوتیم خوش بود لسا چی پرو ماکس باسی کم که چون بتوانید هنگاوی یکم لهمو که داره کنه چون بتوانید بطای بطیم لسا کرود اگر ایش کهین چون بتوانید کرودی همانه بینه سین با پرو ماکس و دوتر ایش لسر کن تب بابتی که تر خواتن لگو